Vale, ora andiamo a vedere se c'è un tag di 3 da King che Gringin che piante o 3 attacchi formatting. Levane in rambo 2 basi tacchi B ma che lo ha tabotto Hidden. Arruo attacchi strongish Bahama Shoya. Detroit by Caribbean. Bolmen l'erda di un sub strong. Capito 3 importanti attacchi. L'erda Bolmen l'erda di un sub slow. Bo Shoya. Cavate sta rifugi da camo slow. ياخد او تاكاني كبيشتب لواني رابلو باس ماكت تاكي دين يمد تاين بكار بين بولو من ايه تكون كباس ماكت لردا او تاكي كنوي ما نسيو باشان لفو تايو تاكي داخستن ايه تكون كواتي ساچي ماكت دوام و تو مانا ايه تكون ماكت دوتون ناو ايه تكون تاكي سترونج ما نسيو اتنا ناو تاكي ايه تكون تاكي سترونج ما نسيو يسا نشان مانا دا بگوري كواتا سلاو بوشی وی هاوره و هر وقت تاکی ایتالیکیش معنی به همه شو تو دتوانی تاکی ایتالیک منوسی درد به شوی لر نیشه ما درده وقتا به شوی ایتالیک به شوی که وقتا یستا لیده بین و بله بوشی وی به شوی ایتالیک هر وقت تاکی مارک که زود گنگه با دیاری کنی او نوسینه که همانه با نمونه یسته تاکی مارک دکم آوا با نمونه در نسم کردستان کواته در بیب کردستان با دیاری بکات کنترول ایس پاشان گوگو کروم دکی نوال ارده در نسم کردستان با دیاری کدوی اروال ارده با نمونه تاکی که هیدین بنسم آوا ایچ با نمونه ایچ سری با شوه با ایزو گوره نبید که لوانه راوردو باس مکلیو که روه زو گرنگی نوانه در بیب باشی بیان زانیم بخشوه اگر ایچون بکنه اوا به همه شوه بلا موید گوره رجل که لهمو تاکه کانی هیدین گوره تا بخشوه هاوریان و هر وقت تاکی چی معنی تاکی سمالیش معنی پچوک بونم لیرده دانسون سمال تکس لیرده نایک دانسون بخشوه که وقت استا نوسی معنی بوی کردین تاکی سمال اوی که به پچکی نشان منده که زور پچکی دکاتو که زور پچکی دکاتو بو من هر وحا تاکی دیلیت معنی هم بو نمونه استا دنسم دی ایلا تاکی دیلیت بخشوه واتا بو نوسینه دنسم خط اگه نسته نوسینه که نشان ده واتا بش واتا خطا سرا بیده و بو نمونه دلین سرینه و دنسی سرینه و بخشوه پاشان رفیجی دکمه دنسا سرینه و خطه گی بسر حتو واتا سراواتا بو نمون دنسی سلیمانی بخشوه رفیجی دکینه و سلیمانی سراواتا و رو دتوان لرده تاکی اشتو بنوسین و به گوری نیشه من با اما سولوانه که این رابردو ورده بین همیشه یه تاکی دخست من لبی نچد همیشه هر تاکی که من کرده و ده بده بخینه که واته استا رفیشی دکینه و که واته سلیمانی خطی به جره هاتوه که سراواته هر واتا که اینسیت من ایم تاکی اینسیت اوه که خطی که لجره هاته بیواته زیر کرا بید تاکی اینسیت واته که زیار کرا بید دنوسین بو نمونه اولیر پاشان کنترول و ایس دکین خزنی دکین و رفیشی دکین و درده اولیر واته اولیر زیار کرا بخشوه دکتوان تاکی کش بکرد بینید یا خوب بتوی توخی بکین و دنوسین بی امای پاشان درده کردن و کارت ما دانستیم بی. بگو اون لیره دوباره بنویسی اینسرت. پسشان لیره کوتاهی دوباره بنویسیم بی. چون که ما بتو معنی با ننو تاکی بی اینسرت بنویسیم وقتا صرتا تاکی بی اگه نو پسشان تاکی اینسرت دانستی کارت هر شته بنویسیم ننو تاکی بی تاکی کنو داخل آوا توخی دکاتو بمان هر شته بنویسیم آوا توخی دکاتو بمان کارت است ما حاولیم بنویسیم رانی دکی نوا که واتا توخی کردو تو بومن هاولیر
بۆ شێوەیە وەروە ئینسیەتی کردووە، دەخەتی لە ژێرە یادیواتە ئینسیەتی کردووە و هەروەها کرداری کەشمانی بۆ نمونە کردداری سەب مانەیە بۆ نمونە. ئێستا من بە نۆرماڵی شتێک دەنووسم، بۆ نمونە دەنووسم بابە کوردستان بەوشێ پاشان تاک دەکەمەوە. باشان لێدا تاکێکە دەکەمەوە بۆ نمونە دەنووسم ساب لە دەنووسم سلێمانی. پاشان ڕێژەیەشی دەکەینەوە. ئێستا بۆ نمونە نووسیمانە سلێمانی کەواتە ئەم سابە کۆپی دەکەم لێردا. بەم شێوەیە لێرەدا دایبنێنەوە، واتە بێنە ناو تاکی پیا دایبنێنەوە. کەواتە ئێستا ئەدە هیچ کێشەیەکی نەبێ بەو شێوەیە کوردستان سلێمانی، واتە بۆ بەکاری، واتە بۆ نمونە تۆ لێرە کۆمەڵە زانیاری دەنووسی لەم بەشە، کۆمەڵە زانیاری دەنووسی بۆ نمونە دەڵێیت هەولێر شارێکە لە شار لە شارێکە لە هەرێمی لێرە دەنووسین کوردستان بوون کوردستان. بەم شێوەیە کەواتە ئێمە دەتوانین تای کێش بەکار بێنین، دەتوانین لەم سەدە بیش بەکار بێنین بە هەمان شێوە بی دەنووسم. پاشان لێرەدا دایدەخەمەوە. کەواتە ئێستا کوردستان دەبێت بە شێوەی تۆخکراو نیشان بات. بەو شێوەی هاوڕێیان کەواتە بەو شێوەیە ئەڵێین هەولێر شارێکە لە شارەکانی کوردستان. هەروەها ئێمە دەتوانین تاکی بیە لێرەدا دەتوان H1 بەکاربێنم. کۆنترۆڵ ئێس دەکەم. پاشان ڕیفێشێکی دەکەینەوە بەو شێوەیە کەواتە وتمان هەولێر شارێکە لە هەرێمی کوردستان. کەواتە گەر بمەوێ کوردستانەکە دیاری بکەم، کەواتە کوردستانەکەم وێ دیاری بکەم، ئەوە مارک بەکار دێنم، مارک ئەوەی کە ئێستا باسماکە دیاریکردن لێرەدا دەینووسمە مارک. بەم شێوەیە یانی ئێمە توانیمانە چەندی تاک لە ناو یەکترا بەکاربینی کە زۆر گرنگە. پاشان دەینووسینەوە هەولێر شارێکە لە